اصل بنما لە هەموو جەژنەکاندا بە جیاوازی ناوەکانیان ئەوەیە کە لە دروشمی ئاینەکانە جا جەژن نیشانەیەکە بەو نیشانەیە هەموو ملەتێک و شوێنکەوتوانی لە جگە لە خۆی جیا دەکاتەوە هەندەها دەقی شەرعی هاتوون بەوەی کە جەژنی موسڵمانان تەنها دوو جەژنە لە ساڵەکەدا ئەوانیش جەژنی ڕەمەزان و جەژنی قوربانە و جەژنی هەموو هەفتەیەک ڕۆژی جومعەیە پێغەمبەری خوا سەڵە الله عەلەیه وسەلەم فەرموویەتی هەموو ملەتێک جەژنێکی بەخۆی هەیە ئەمەیش جەژنی ئێمەیە و جگە لەو دوو جەژنە وەکو کریسمس و جەژنی سەری ساڵی زاینی و جگە لەوانە ئەوانە هەمووی هی ئەهلی کتابە و دروست نییە کەسی موسڵمان بە جەژنیان بزانێت و ئاهەنگیان بۆ بگێڕێت هەروەها نابێ پیرۆزباییان لێ بکرێت یان بەشداری بکات یان دیارییان پێشکەش بکات و یان فرۆشتنی ئەو پێداویستیانە پێیان وەکو ڕووناکی و دار و خواردنی تایبەت چونکە ئەمە لە دوو لاوە نەهی لێکراوە یەکەم ئەوە خۆشبهاندنە بە ئەوان و ئیقرارکردنی ئەو کفرەیە کە ئەوان لەسەرین لە کاتێکدا ئیسلام خۆشبهاندنی حرام کردووە بە بێباوەڕان لەو شتانەی تایبەتە بەخۆیان دووەم ئەم جەژنانە داهێنرا و بیدعەن لە دینی خوای پەروەردگاردا ابن القیم ڕەحمەتی خوای لێبێت فەرموویەتی پیرۆزبایی کردن بە دروشمەکانی کفر کە تایبەتە بە ئەوەوە ئەوە حرامە بە یەکدەنگی زانایان بەوەی کە پیرۆزبایی جەژنەکانیان لێ بکات بۆ نمونە بڵێت جەژنت پیرۆز بێت یان ئەم جەژنە لە خۆشی دابیت و نمونەی ئەوانە جا ئەمە ئەگەر خاوەنەکەی لە کفر پارێزراو بکات ئەوە هەر حرامکراوەکانە ئەمەش ئەوە ناگەیەنێت کە بە خراپی مامەڵەیان لەگەڵدا بکرێت یان دوشمنکاریان لەگەڵدا بکرێت جا بەشداری نەکردنیان مانای دوشمنایەتی نییە بەڵکو ئەوە جیاکردنەوەی کەسی موسڵمانە لە جگە لە خۆی و سەربەخۆبوونی لە بیروباوەڕ و دروشمەکانی بۆیە دروستە دیارییان لێوەربگیرێت ئەمە بە بەشداری ناژمێردرێت و ئیقرارکردنی ئاهەنگەکەیان نییە بەڵکو ئەمە لە باس و بابەتی چاکە و دڵنەواییکردن و بانگەوازە بۆ ئیسلام بەمەرجێ لەوە نەبێت کە بەهۆی جەژنەکەوە سەریان بڕی بێت شەیخ الئیسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێت دەفەرمێت وەرگرتنی دیاری لێیان لە ڕۆژی جەژنەکانیاندا ئەوە لە پێشدا باس کرا کە دیاری نەیروزیان بۆ عەلی کوڕی ئەبو تالیب هێناوە ئەویش وەری گرتووە و لە ئەبو بەرزەوە هاتووە کەوا هەندێک کەسی درهاوسێ هەبوو ئاگرپرست بوون و ئەوان لە نەیروز و ئاهەنگەکانیاندا دیارییان بۆ دەهێنا جا بە کەس و کارەکەی دەیگوت ئەوەی میوەیە بیخۆن و ئەوەی جگە لەوەیە بیگێڕنەوە